وەرزی زستان بەرەو کۆتایی دەڕوات. لە ناوچە شاخاویەکان بەفر تەنها لە بەرزای چیاکان ماوە. لە دۆڵ و دەشتایەکان نیشانەی دەستپێکی وەرزی بەهار بەدیار کەوتوون. چەندین گوڵی جۆراوجۆری سروشتی سەریان هەڵداوە. یەکێک لەم گوڵانە گوڵی نێرگزە کە سەرەتای وەرزی بەهار بە خۆڕسکی لە دۆڵ و دەشتایەکان دەڕوێت. سەرەتا لە بەهار نێرگز پەیدابی، پاشان ماوەک پێچی لە چویستانان. چویستانەکان شلێرە، مێلاقە، ئەو شتانە پەیدا بن دەڤەری برادۆست دەشتی بەرازگر. یەکەم شوێنە کە نێرگزی لێ ئەڕوێندرێت. نێرگزەکەش خۆڕسکە. ئەم گەنجە بۆ پەیداکردنی بژێوی ژیانی ڕۆژانە سەردانی دۆڵ و دەشتایەکان دەکات. گوڵی نێرگز دەستە دەستە دێنێت و لەسەر ڕێگای سەرەکی نێوان قەزای سۆران و پارێزگای هەولێر دەفرۆشێت. ناوم نامی قەتار ڕەسوول لە گوندی جۆنەرە دادەنیشین. بە زۆری بەهاران خەڵک ڕووی تەو گوڵە نێرگزەی دەکا، گوڵەکی زۆر بۆن خۆشە، لۆ مۆخی سەریش زۆر باشە، خەڵک بۆنی دەکا، خەڵک زۆر ڕووی تێ دەکا. کاتی بەهاران خەڵک بە زۆری کە کاتی دەشت و دێر داتێ سەفرە و سیاحی داتێ خەڵک گەشتار زۆر دێتەوە دەرێ داوای گوڵە نێرگز دەکاتن. بینێکی خۆشە و گوڵێکی بەهاریە و کوردەواریە و زۆر خۆش، بینێکی زۆر خۆشیێتێتن. گوڵی نێرگز جگە لەوەی بۆنێکی شاز و جوانیەکی تایبەت بەخۆی هەیە، زانایانی بواری تەندروستیش دەڵێن پێکهاتەکانی ئەم گوڵە بۆ چەندین چارەسەری نەخۆشی دەبێت و ئەشێ سوودی لێ وەربگیرێت، بە تایبەتی بۆ چارەسەرکردنی نەخۆشی شێرپەنجە. وڵات حەسەن، کورسات نیوز، برادۆست.